ئینشاءڵڵا ڕەمەزانێکی خۆش دەبێت جەوی مانجی ڕەمەزانێش کار و کاسبی هاوینان فەرقی هەیە لەگەڵ زستانان لەگەڵ کاتی بەهاری هاوینان زۆر ماندی دەبین هیلاک دەبین نەک بەس دارتاش دەبینی ئاسنگرە هەرماندی دەبی کابرای فیتەرە هەرماندی دەبی حەدادە هەرماندی دەبی چکە ئەوانە خاستان نەجاری قارب کە لە بینای کاو شیشانە دەبەستن ئەو قاربەی دەبەستن بە ڕۆژ زۆر هیلاک دەبن مانجی تەمووز و ئاب و ئەو ماگانە زۆر گەرمە بەنسبەتەمە ئەمە دەتوانێنە لە ژۆرێنە ئەمەش تۆزمان هەیە تۆزی مەچینەیە گەرومان هیچ شک دەبی تەمان هاوینان ئیسان تێنی دەبی ماندی دەبی هیلاک دەبی هەندێک کات هەیە نیوڕانەکان پاشی نوێژی نیوەڕۆ استراحەت دەکەین دەنوین تا سعاتێک دو سعات بیسان هەدەستیش تااقەتمان هەبیش دەکەێت تااقەت نەبوو شەوان دەچین فەسلی ئێستا کە ئێستا فەسلەشی گەلە خۆشە جەو خۆشە ئینسان دەتانی بە ڕۆژیش ئیش بکە ئەو مادی بوونێوەی هاوینی نابی هەر سەنعەتکارێک فەرقی زۆر هەیە لەگەر هاوین و زستان تەبەن هاوینێ گەرمە زستانش فێن کە تێنیت نابی ئەوەندە ڕۆژ کورتە مەسەن لەو کاتی بانجی فەرق دەکات سعات 6 بانگ دەدا بەس هاوینێ دەڕوا لەو هەشتی بەس ئەوانەی کە لە دەرەیش دەکەن ئەوان هیلاک دەبن ئەمەش تۆزەکە هیلاکمان دەکات. بەنسبەت دەوامی ڕەمەزانە کە ئاتیسبیانیان زوو نایەن دەوری سعات 9 و دا ئەو هادێن دەست بەیشێ دەکەن چکە نیوەڕۆ ناچینەوە ماڵێ ناخواردن نییە کە استراحەت نییە استراحەت دەکەین حتا سعات 2 ئیش دەکەن سعات 2 استراحەتش دەکەن عەسر بانگ دەدا دەست بێ نوێژ دەکەن سعاتەش ئیش دەکەن پێشی مەغریبێ دەچینەوە ئەوە کاتەکانە ئەگە ئیش زۆر بیتر شەوان دێن ئیش دەکەن لە خۆمان پاشی نوێژە ئیشایە سعاتێک 2 سعات. بەدەست ئیش زۆر کەم بووە چونکە ئیشی دەست گرانە تەکلیفی زۆر دەکا لەبەر کولفەکەی زۆر کەس ناتانی بکاتن کەلۆ ئەو دەرگای ئێستا حاضر هەیە دەتانی بە نیم دانی سێسا دەکەی بەستی بەس قەدیم کە دەرکەچی ئەو هەقە دروست دەکەی دەرکە هەفتەچی دەوێتن ئەفەرقی زۆرە ئەوەی مۆزوعەکەی دەست و دەستکردی پێشان و ئێستا هەمووشت حاضرە. ئێستا حتا حەدادش وەچیمەیە ئەوانش حەدادەکان دەکەو پەنجەرەی دروست دەکەن ئەوانش دەکەو حازریان هەیە دروستکردن چیە قەوس و شتیوا هەبیتن بدەستکاری نابی یعنی بە مەکای نابی لە بەدەست دەبیتن دەستیش زۆر تاقیرمان دەکات تابان کە ئەو بەدەستی دروست دەکەی ئەوی مەچینە دەکات 50 پارچە بە سعاتەش دەکات ئەوی بەدەستی دەکەی 3 پارچە بە ڕۆژەش خەلاص دەکەی.